وەک لە سەرەتا باسم کرد، میوانێکم دەبێت، gamer ێک کە ژمارەیەکی پێوانەی تۆمار کردووە کە وای کردووە ناوی کوردستان بچێتە نێو یوتوب بە شێوەیەکی زۆر بەربڵاو، ئەویش کاک پێشەوە بەرزنجیە. کاک پێشەوە YouTuber و gamer ە لە یوتیوب. کاک پێشەوە، بەخێر بێت بۆ بەرنمەکەمان. سلااو لێ کاک مستەفا، زۆر زۆر سپاس بۆ میوانداریە. سلااو ڕێز بۆ بینەرانی کەناڵی ئاسمانی سپێدە. سەرەتا دەمەوێت پیرۆزبایی خۆمان و ستافی کەناڵت پێبگەێنین دوای ئەوەی کە گەیشتی بەم ژمارە پێوانەیە، و هەروەها دەمەوێت بزانم یەکەم reaction ت چی بوو یەکەم کە بینیت بووی بە 1 میلیۆن subscribe؟ زۆر زۆر سپاستان دەکەم کاک مستەفا. سپاسی جەنابت و ستافی کەناڵی سپێداکەم بۆ پیرۆزباییەکەیان. پیرۆزە لە هەموو کەسانەی کە ڕۆژێک لە ڕۆژان بینەری کەناڵەکە بوون و دڵیان بەم ڕۆژە و بەم دەستکەوتە خۆشە. ڕاستی ئەو کاتێک کە بە شێوازی ڕاستەوخۆ من سەیری ژمارەی subscriber ەکانمە کردەوشەوە، هەستێکی زۆر زۆر تایبەت بوو، چونکە لە دوای هەوڵێکی زۆر، لە دوای ماندووبوونێکی زۆر، لە دوای دروستکردنی نزیکی سەر و 3000 ڤیددیو ئەگەی بە یەکێک لە ئامانجەکانە، هەستێکی زۆر زۆر تایبەت و خۆشە کە بە زمانی کوردی، بە بێوەی هیچ زمانێکی تر بەکار بێنم و title ی کوردی و زمانی کوردی، هەم هەستێکی خۆشە بۆ من و بۆ ئەو هاوزمانانەشم کە بینەری کەناڵەکەن و دڵیان بەم ڕۆژە خۆشە، بە تایبەتی و کەسانی کە حەز بە یاری ڤیددیویەکانەکەن. زۆر باشە کاک پێشەوا گیان، دەمەوێت لەوە دەست پێ بکەین، ئایا تۆ لە کێوە دەست بە یوتوب کرد؟ چەند ماوەی ویست تا گەیشتی بە 1 میلیۆن؟ ئایا ئەو ڕێگایە زۆر قڕس بوو یان ڕێگایەکی ئاسانە گەیشتن بە 1 میلیۆن؟ ڕاستی سەرەتای دەستپێکردنی من بۆ ڤیددیو دروستکردن لە ناو یوتوب بگەڕێتەوە بۆ ساڵی 2010، بەڵام ئەو کاتە بە حکمیەوەی من زمانی ئینگلیزیم نەئەزانی، هەر بە زمانی کوردیەکی با بڵین بەس بە نووسین، ینی بەس تایپ مەکرد لەسەر شاشەکە و ڤیددیۆم لەسەر کۆمەڵێک یاری ئەو کاتی فەیسبوک بڵاوە کردەوە. لە دوایەوە لە ساڵی 2013 بە جدی هاتمە ناو با بڵین بوارەکە و دروستکردنی ڤیددیو، ئەویش لە دوایەوەی کە فێری زمانی ئینگلیزی بووم لە ڕێگەی تەرجومەکردنی چیرۆکی یاریەکان. من لە ڕێگەی یاریەکانەوە با بڵین دەرسم لێوەرگتون، لێوەیان فێر بووم، چێژێکی تایبەتم لێوەرگتووە کاتێکە چیرۆکی یاریەکەم ئەزمون کردووە. چۆن با بڵین کاتێک کە کتێبێکە خوێنیتەوە، ڕۆمانێکە خوێنیتەوە، چیرۆکێکی تایبەتی هەیە، یادگاری هەیە، لێوەی فێرەبی، بە هەمان شێوەش یاریە چیرۆکەکان بەو شێوازن. مەسلەی ئەوەی کە ئایا ئەم ڕێگەیە قورسە یان نە، ڕاستی ماندووبوونی ئەوێ، هیلاکی ئەوێ، بەڵام هەر کاتێک ئیشێکە کرد یان بوارێکە هەڵبژار کە خۆشەویستیت بۆ بوارەکە هەبێ، زۆر هەست بەو ماندووبوونە ناکەی. لەبەرەوە من ئەتوانم بڵێم ماندوو بووم، بەڵام بینینی ئەو کەسانی کە لەگەڵ من چێژیان لە ڤیددیوکە وەرگتووە و کاتێکی خۆشمان بەیەکەوە بەسەر بردووە و بە هەمان شێوە ئەوەی کە ئیشێکم کردووە کە خۆشەویستیم بۆی هەیە، ئەتوانم بڵێم بە جۆرێک لە جۆرەکان ماندوێتی بیر بردوومەتەوە. زۆر باشە کاک پێشەوە، هەڵبژاردنی ئەو یاریانەی کە تۆ دەیکەیت لەسەر ئاستی چییە؟ بۆ نمونە لەسەر ئاستی ئەوەیە کە خەڵک خواستی لەسرە، یان یاریەکە زۆر بەربڵاو و جیهانیە؟ و کامە یاریە کە زۆر تایبەتە وای کردووە، وەک خۆت یعنی پێت وایە وای کردووە کە بگەی بە 1 میلیۆن؟ ناوی یاریەکەم دەمەوێت پێ بڵیت. ڕاستی مەسلەی هەڵبژاردننی یاریەکان چەند شێوازێکی هەیە. شێوازێکیان ئەوەیە من بە حکمی ئەوەی هەر لەوەتی فامم کردوتەوە خەریکی یاریکردنم، کۆمەڵێک یاری و کاراکتەر و کۆمپانیا هەن کە یاریەکان دروستەکەن، ئاشنایەکی تەواوم هەیە لەگەڵیان و خۆشەویستێکی زۆرم هەیە هەم بۆ یاریەکەیان، بۆ کاراکتەرەکانی ناو یاریەکەیان و هەم هەروەها بۆ شێوازی و سیاسەتی دروستکردنی یاری کە و کۆمپانیانە دروستیەکەن. بە دەرەجەی یەکەم ئەو یاریانە کە بەڕاستی خۆم زۆر زۆر خۆشمەون و لە مناڵیەوە لەگەڵیان گەورە بووم. خاڵێکی تر ئەوەیە کاتێ خۆشەویستێک لە ڕێگەی comment ەوە بێ، لە ڕێگەی نامەیەکەوە بێ، لە ڕێگەی ئیمێڵێکەوە بێ، پێشنیاری یاریەکەم بۆکەن، یاریەکە جاری وا هەیە بۆ من تازەیە، پێشتر یاریەم نەبینیوە، نەم کردووە. کاتێک کە ئەڕۆم لەسەر یاریەکە ئەخوێنمەوە، بەشێکی کەم هەستەکەم لەگەڵ منە ئەگونجێ و با بڵین یاریەکەی ئەوان تاقیەکەمەوە، دوای ئەبێ بە بەشێک لەو یاریانەی کە من خۆشم ویستون یان چێژیان لێوەرەگرم. ینی هەم حەزی خۆم بۆ یاریەکان و بامان شێوەش پێشنیاری ئەو خۆشەویستانی کە سەیری کەناڵەکەکەن. بۆ مەسەلی گەیشتن بە 1 ملیۆنەکە، ڕاستی ناتوانم چەند یاریەکی دیاری کراو هەڵبژێرم، بەڵام یاری هەن کە بە بەراورد بە یاریەکانی تر بینەریان زیاترە. بۆ نمونە. کۆمەڵێک یاری چیرۆکی هەیە کە خاوەنی چیرۆکی زۆر زۆر بەهێزن، لەوانە یاریەکانی God of War کە پەرەپێدەری کە کۆمپانیای سانتا مۆنیکا پەری پێەیە، ئەمە هەوادارێکی زۆر زۆر باشی هەیە لە با بڵێین لە ناو کوردستان. ئەمە وەکو یاری چیرۆکی، وەکو یاری survival یاری ماینکرافت هەیە کە هەموو تەمەنەکان لە هەموو جیهانە یاری پێەکەن، کە ئەتوانم بڵێم سەرکەوتوترین یاریە کە هەتاوەکو ئێستا دروست کرابێ، ئەوەش بە هەمان شێوە هەوادارێکی زۆری هەیە. هەنێک کەس بە بۆنەی یاریەوە سەیری کەناڵەکە ئەکەن بە دەرەجە یەک، هەنێک جاریش من vlog ی ڕۆژانە سەردانی شارەکان ئەکەم، ئەوەش بە هەمان شێوە مەجموعەیەکەن کە چێژی لێوەرەگرن و سەیریەکەن. بەڵام بە دەرەجە یەک ئەتوانم بڵێم یاریە چیرۆکیەکان و دوای ئەوەش ئەو یاریانەی کە survival ن. زۆر باشە. بابەتێک هەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەتیش لە یوتوبیش بەربڵاوە، ئەویش وەک دەڵێ زۆرجار قسەی نەشیا و قسەی ناشیرن. ئایا وەڵامدانەوەی تۆ بۆ comment ە negative ەکان، بۆ ئەو قسانەی کە خراپ بۆ پێگوتراوە چۆن بووە؟ چونکە تۆ وەک دەڵێ من دەتوانم شایەدیت بۆ بدەم، یەکێکی لەو یوتوبەرانە لەو چەند ساڵی کە من بینەری ڤیددیوەکانت بوو من نەمبینیوە قسەیەکی خراپ بکەیت. وەڵامی تۆ، پەیامی تۆ چییە بۆ ئەو کەسانەی کە comment ی negative و قسەی خراپ دەکەن بە تایبەت لە channel ەکەت؟ تابان سەرەتا زۆر زۆر سپاس دەکەم کاک مستەفا گیانەوە، تابان لە باشەی خۆتە و لە بەڕێزی خۆتە. ڕاستی لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان مەسلەی قسەی نەشیاوە هەر هەیە و هەر ئەکرێت، بەڵام من بیرکردنەوەیەک و قەنەعاتێکی جیاوازم هەیە بۆ ئەو مەسەلانە، ئەویشەوەیە ینی سپاس بۆ خوا زۆر زۆر کەمە قسەی نەشیاو لە کەناڵەکەی من، لە پلتفۆرم و لە account ەکانی من زۆر زۆر کەمە. بەڵام کاتێک کە کەسێکیش قسەیەکی نەشیاو بکە، من وا لی تێگەم کە لەوانەیە لە حاڵێکی ناخۆش هەبێ، بێتاقەتیەکی هەبێ، بێزاریەکی هەبێ، یان مەشغەڵەتێکی نەبێ لە ژیانی خۆیان، لەبەرەوە ئەو قسانە ئەکا. و من هەمیشە لێبوردە بووم بەرامبەریان، خۆیان شایەتن لە live ەکان لە ڤیدیۆکان کە قسەیەکی لەو بابەتەش بکرێ من بە خۆشەویستی و ڕێزەوە جوابیان نێمەوە بە هیوایەوەی جارێکی تر دووبارەی نەکەنەوە. بەڵام من شتەکە تەنیا حاڵەتە نەبووە بە دیاردە تاوەکو بڵێم قسەیەکی زۆر زۆری لەسەر بکەم و کاردانەوەم چۆن نەبێ. ئەو حاڵەتانەش هەر ڕوو ئەیەن، بەڵام زۆر جار کە قسەیەک کراوە کە من جوابم ماوەتەوە یان با بڵێن خۆشەویستیەکەم بۆ دەربڕیوە سەرەڕای ئەوەی کە ئەو قسەیەکی لەو بابەتی کردووە پەشیمان بۆتەوە و ئەو شتە با بڵێین زۆر زۆر کەمە و دیار نەماوە ئەو جۆرە قسانە. ئەتوانم بڵێم ئەوەنە ڕێژەکەی کەمە تەنها لە حاڵەتایە نەبوو بە دیاردە تاوەکو کاردانەوەیەکی زۆر گەورەم هەبێ بۆیان. بەڵام لە مستەقبلیش ئەگەر شتێکی لەو بابەتە هەبوو من کۆمەڵێک با بڵێین پرەنسیپم بۆ خۆم داناوە، ئەویش ئەوەیە کە من هیچ کاتێک لە ڕووی بیرکردنەوەەوە هجوم بۆ سەر هیچ کەسێک ناکەم، ڕێی خۆم لە هیچ بابەتێک و بوارێکە فەرز ناکەم بەسەر هیچ کەسێکە، هیچ منافەساتێک و هیچ شتێک ناکەم. لەبەر ئەوە تەنیا و تەنیا یاریەکەم و بەمان شێوە تەرجومەی ئەەکەم و کاتێکی خۆش بەیەکەوە بەسەرەبین. هەموو هەوڵێکی خۆم ماوە تەداخلی هیچ بابەت و مەوزوعێک نەکەم کە ببێتە هۆی دڵگرانکردنی کەسێک، چونکە یەکەم پەیوەندی بە منەوە نییە، بە بوارەکەی منەوە نییە، دووەمیش من حەزەکەم هەر لە بابەتی یاریکردن و چێژوەرگرتن و بەسەربردننی کاتێکی خۆش ئەو کەسانە لەگەڵ من بن و سەیری کەناڵەکە بکەن. زۆر باشە، با پرسیارت لێ بکەم کاک پێشەوە، هیچ کاتێک بووە video game ێک هەبێت کە خۆت حەزت لێ نەبێت تەنها لە پێناوی ئەوەی کە خەڵک حەزی لێ بێ و بۆ نمونەیان بڵین view زۆرتر وە کردبێتت ئەو یاریە بەخۆت حەزت لێ نەبوو بێ بەڵام لەبەر خەڵک بێ؟ ڕاستی بەڵێ عکسەکەی ڕوویاوە، یعنی شتەکە بە پێچەوانەوە ڕوویاوە، بەس بەو شێوازی من خۆم حەزم لە یاریەکە نەبوو بێ شتی وا ڕووی نەیاوە. چۆن ئێستا کۆمەڵێک یاری هەیە لەوانەیە من نەم کردبێ، کەسێک بۆم پێشنیار ئەکات، کاتێکە من یاریەکە تاقیەکەمەوە سەیرەکەم چێژی لێ وەرەگرم و بەدڵمە بێت و content ێکی زۆری لەسەر دروست دەکەم و با بڵێ خەڵکیش حەزی لێتی. بەڵام کۆمەڵێک یاری هەیە یعنی من بە واقعی حاڵ ئەزانم کە ئەو یاریە هەوادارێکی زۆر زۆری هەیە. بۆ نمونە ساڵی 2017 و 18 و 19 و حتا 20 یاری PUBG کە لە ناو با بڵێین کوردستانە زۆر زۆر بەربڵاو بوو، خەڵکێکی زۆر زۆر یاریەکە کرد، بە تایبەتی 2019 و 20 ئەمانە. من ئەمزانی کە ئەم یاریە هەوادارێکی زۆر زۆری هەیە، بینەرێکی زۆر زۆری هەیە، خەڵکێکی زۆر زۆر یاریەکە تاقیەکاتەوە، بەڵام من نەمکرد. یعنی لە هەموو کەناڵەکەیە لەوەچی یەک ڤیدیۆ یا دوو ڤیدیۆم لەسەر دانابێ کە ئەو کاتەش هەر پشگیریەکی زۆری بۆ هات. بەڵام من چونکە خۆم چێژێکی وام لە یاریەکە وەرنەئەگرت، یعنی زۆر لەسەر موبایل یاریم نەکرد بە دەرەجە یەک، دووەمیش زۆر چێژم لە یاریەکە وەرنەگرت، ئەو یاریەم نەکرد. بەڵام ئەمما ئەوەی کە یاریەک خۆم حەزم لێ نەبێ و بیکەم ئەم شتەم نەکردووە. بۆچی؟ لەبەر ئەوەی کە من ئەگەر بمەوێت کەسێک. حەز بکا بە دیار ڤیدیۆکەوە دابنیشێ، ئەبێ من خۆم حەزم لەوە هەبێ بە دیار یاریەکەوە دابنیشم، ئەنجا ئەو خۆشەویستی کە سەیری کەناڵەکە ئەکا چێژی لێ وەربگرێ. ئەگەر من خۆم چێژی لێ وەرنەگرم چۆن ئەبێ چاوەڕوانی ئەو بکەم ئەو بەڕێزانەی کە سەیری کەناڵەکە ئەکەن چێژی لێ وەربگرن. زۆر باشە کاک پێشەوا، حەزم لێ بوو کاتەکە زیاتر بایە، بەڵام ئەمە کۆتا پرسیارم دەبێت. چ پەیامێکت هەیە بۆ ئەو کەسانەی دەیانەوێت بە هەمان ڕێگای تۆدا بڕۆن، یوتوبەری و گەیمەری، و چ پەیامێکت بۆ یوتوبەرانی هاوڕێشت هەیە، چونکە ئێوە لە نێو کۆمەڵگا کەسانێکی زۆر زۆر بینەرتانە، ئەو کەسانەش زیاتر لەسەر ئاستی چینی گەنجانن. چ پەیامێکت هەیە، چ بۆ نمونە داوایەکت هەیە کە ئەو یوتوبەرانەی تریش بە هەمان شێوەی تو، بە هەمان ڕێگای تو بڕۆن، نمونەیەکی جوان پێشکەش بکەن بۆ ئەوەی ئەو گەنجانەی کە بینەری ئێوەش دەبن ڕەنگدانەوەی ئێوە بن و هەم لە قسە و هەم لە کرداریان؟ بەڵێ، وەڵی ڕاستی بۆ بەشی یەکەمی پرسیارەکە من داوا لە هەر کەسێک ئەەکەم، هەر خۆشەویستێک ئەەکەم، هەر ئاواتێکی هەیە، هەر حەزێکی هەیە، خۆشەویستی هەبێت بۆ ئیشەکەی، بۆ ئامانجەکەی و کۆڵ نەیات، چونکە کلیلی گەیشتن بە هەموو شتێک با بڵین بەردەوام بوونە. من لە ژیانما با بڵین لە ژیانی یوتوبەریما کە ئەو ڤیددیویانە دروست دەکەم، چەنەها بەرز و نزمی لە ژیانما ڕوویاوە، چەنەها ناڕەحەتی و ناخۆشی ڕوویاوە و بە هەمان شێوە خۆشیش ڕوویاوە. من نەخۆشیەکە وای لێ کردوم خوا نەخواستە خۆم بە مهم بزانم، نە ناخۆشیەکەش وای لێ کردوم خوا نەخواستە سارد ببمەوە. لەبەرەوە بەردەوام بوون زۆر زۆر مهمە، خۆشەویستیان هەبێ بۆ ئیشەکەیان و بەردەوام بن، دڵنیابن پێگەن. بۆ خاڵی دووەمی پرسیارەکەت بەڕاستی ئەمە زۆر زۆر گرنگە. من داواکارم لە هەر کەسێک کە لە سۆشیال میدیایە شت بڵاو ئەکاتەوە، ئیتر ڤیدیۆیە، پۆستە، ڕسمە، هەرچیەکە، خۆی بە بەرپرسیار بزانێ بەرامبەر بەو خەڵکانی کە سەیریەکەن، خۆی بە بەرپرسیار بزانێ بەرامبەر بەو شتانەی کە دروستیەکە. بۆ لەبەرەوەی ئەو نازانێت چ تەمەنێک سەیریەکە، ئەو نازانێت چ بیرکردنەوەیەک سەیریەکە. قسەی نەشیا و قسەی بەرز و نزم نەبێت بە کۆمیدیا، نەبێت بە شتێکی ئەتیادی، چونکە بەڕاستی ئاسایی نییە و کۆمیدیش نییە. داوایان لێ یەکەم کە خۆیان بە بەرپرسیار بزانن، خەڵک لە ڕێگەیانەوە فێری با بڵێین ڕەوشی ناشرین، فێری قسەی ناشرین، فێری هەڵسوکەوتی ناشرین نەبێت و و بە هەمان شێوە خۆشەویستیان نەبێت بۆ ئیشەکانیان. و هیوادارم هەر کەسێکی تر کە حەزەکە ئەم ڕێگەی من بگرێتە بەر، بە زووترین کات خەڵاتی زۆر زۆر لەوەی من زیاتر بەدەست بێنێ و زۆر زۆر لەوەی من باشتر بەدەست بێنێ، تەنها ئەوەنی خۆیان بە بەرپرسیار بزانن و خۆشەویستیان هەبێ بۆ ئیشەکەیان. زۆر سپاس پێشەوا بەرزنجی، یەکەم گەیمەری کورد کە گەیشتۆتە 1 ملیۆن subscribe. هیوادارین جاری داهاتوو کە ببیتە میوانمان دەربارەی 10 ملیۆن قسە بکەین ئینشاءاللە.